سلامتان لە بێخەنکارانی ئازیز هاتینە ولاتان لەوانەی دووەمی دابەیس ئەدمینیستەر وەکرونە لای جەنابتان لە دەرسی یەکەمە باسمان لە کیۆری دیلێت کرد. لەمانەشە ئەمەوێ درێژە بە جۆرەکانی تری کیۆری بدەین کە لە ناویانە ئەبدەیت کیۆری هەیە. دیارە ئەگەم تێبەڵەمان هەبێت دەبینین چەنداتەیەکی تێدایە ئێمە پێویستەکە کیۆری لەسەر دروست بکەین بۆ ئەوەی گۆڕانکاری لە داتاکەدا بکەین لە ڕێگەی کیۆریەوە. چۆن ئەمە بکەین؟ پێویستەکات کیۆری دروست بکەین. بۆ دروستکردنی کیۆری دەچین تابی کرێیت، دواتر کیۆری دیزاین ناوی تێبڵەکە لێرە هەڵدەبژێرین و ئەدی دەکەین. دواتر هەموو فیلدەکانی کە لەناو تێبڵەکەدا هەن ئەدی دەکەینە ناو کیۆریەکەەوە. و بۆ ئەم مەبەستە دواتر گەر تێبینیکەین لە بەشی سەرەوە کیۆری تایپمان هەیە، لە جۆری تایپەکانی کیۆریدا ئێمە ئەبدەیت هەڵبژێرین. کاتێک کلیک لەسەر ئەبدەیت دەکەین، ڕاستخۆ ئێرە گۆڕانکاری بەسەر دێت، ئەویش بە ئەبدەیت تو کە پێشتر بەو شێوەیە نەبوو. دیارە ئەوەش ئامادەی دەکات ڕاستەوخۆ بۆ گۆڕانکاری کردن ئەو داتایی کە لە جاری دووەم و یاخود دەتەوێت بووی بگۆڕی لێرە داخل دەکرێت، و ئەو داتای پێشووتر کە ئێستا هەیەتی لەو ئاست کریتێریا داخل دەکرێت. بە نمونە ئەگەر تاقیکەینەوە، گەر گریمان ئێمە کەسێکمان هەیە بە ناوی دکتۆرێکمان هەیە بە ناوی کاروانەوە، ئەگەر لە ناوی دکتۆر کاروان بگۆڕین بە نمونە لە ئاست کریتێریا و لە ئاست فیلدی نەیم دەنووسین کاروان، و بۆ چ ناوێک دەیگۆڕی ئەبدەیت تو؟ ئەبدەیت تو گریمان دەیگۆڕین بۆ ئەحمەد. ئێستا کاتێک کە ڕەنی کەین ئەم کیۆریا پێمان ئەڵێت دی وۆنت تو ئەباوت تو ئەبدەیت وان ڕۆو، واتە دەتەوێت یەک ڕۆو ئەبدەیت کە دیار یەک کەسمان هەیە لێرەدا. ڕاستەخۆ چەند کەس هەبێ پێمان دەڵێ لەو ڕەنکردنەیدا ئەوەندە گۆڕانکاری ڕوودا، لێرەدا یەک کەسمان هەیە. و کاتێک کە یەس بکەین دەبینین ئەوە تا کراوە بە ئەحمەد لە کاروانەوە و کیۆریەکە سەرکەوتوو بووە. و لە هەمان کات ئەتوانین چەندین گۆڕانکاری لێک کاتا بکەین. بە نمونە هەمانە گەر تێبینی ناو کیۆریەکەی بکەین، گریمان دەڵێین دکتۆر دیار ناوەکەی دەگۆڕین و ناونیشانەکەشی دەگۆڕین، و بۆ نمونە پسپۆڕیەکەشی دەگۆڕین کە پسپۆڕی مناڵانی هەیە. گەر ئەمە بمانەوە تاقیکەینەوە لێ کاتە، دەڵێین دکتۆر دیار، واتە ئەو کەسەی کە ناوی دیارە ئەدرەسەکەی بیکە بوون لە قەڵازەوە بوو بیکە بە ئەڕبیل هەولێر. باشە، و ژمارە مۆبایلەکەی نابوون منە پسپۆڕەکەی دەگۆڕین بە بۆ نمونە نەشتەر گەلی، بۆ نمونە هەناوی. باشە، دیکەینە پسپۆڕی هەناوی و لێ کاتە چەندین دەکرێ ناوەکەشی بگۆڕی، بۆ نمونە دکتۆر دیار، یان بە ناوەکەی بەم شێوەیە بێ. ئێستا دکتۆر دیار گۆڕانکاری لە ئەدرەسەکەی و لە پسپۆڕەکەی ڕوودەدات. و کاتێک کە ڕەنی دەکەین تێبینی دەکەین گۆڕانکاریەکە لەسەر دکتۆر دیار ئەنجام دراوە و ئەدرەسەکەی گۆڕاوە بۆ ئەڕبیل و پسپۆڕەکەی گۆڕاوە بۆ هەناوی. بەو شێوەیە و دەکرێت بە چەنەها شێوازی تر کیۆری لەسەر دروست بکرێت. بە نمونە دەڵێین هەموو ئەوانەی گەر تێبینی کەین لێرە چەندین کەسمان هەیە، چەندین دکتۆر دانیشتو ڕانیە، دەڵێین لە کیۆریەکەدا هەموو ئەوانەی دانیشتووی ڕانیان ئەدرەسەکەیان ڕانیە بیکە قەڵاتسێ. بۆ نمونە ڕانیە هەموو ئەویانە ئەدرەسەکەیان بگۆڕە بە قەڵاتسێ. کاتێک تێبینی ئەکەین لە یەک کاتە سێ
ڕۆو بەسەریەکەوە دەگۆڕێت. کاتێک کە بچینەوە سەیری تێبڵەکە بکەین، ها تێبینەکەین هەموو ئەدرەسەکەیان گۆڕاوە بە قەڵاتزێ، و ئەتوانین تێبی کیۆری تری لەسەر دروست بکەین. بە نمونە گەر تێبینەکەین دوو دکتۆر ئەلیمان هەیە، ئەڵێین ئەم دکتۆرەی ناوی عەلیە و کۆدەکەی بۆ نمونە ژمارە پێنجە بچۆ ئەدرەسەکەی بگۆڕە بۆ بە نمونە سولەیمانی. چۆن ئەمە دەکرێت لە حاڵەتێکە کاتێک کە دوو کەس و هەمان ئەدرەسیان هەیە، زیاتر لە ئەوەی کە دووبارە نابێتەوە و بریتە لە کۆت لە ڕێگەی کۆدەکەیەوە، ڕاستخۆ ئەتوانی گۆڕانکاریەکە لە ئەدرەسە ئەنجام بدرێت. مەش چۆن تێبینی کە کاتێک گەر سەیری بکەین دەڵێین ئەم کەسەی کۆدەکەی لە ئاست کۆت کۆدەکەی ژمارەی پێنجە، ڕاستەخۆ دەکرێت بڵێین ئەدرەسەکەی بگۆڕە بە سولەیمانی. ڕاستەخۆ گەر تێبینی کەین ئێستا یەک ڕۆو بەدڵ دەبێت، و گەر تێبینی کەین ڕاستەخۆ دکتۆر ئەلی ڕقەم پێنج شوێنەکەی گۆڕاوە، ئەدرەسەکەی گۆڕاوە بۆ سولەیمانی. بەڵێ، ئێستا گەر بمانەوێت تایپێکی تری کیۆری باسکەین، بە نمونە کیۆری ئەپێندمان هەیە کە بۆ ئەرشیڤکردنی داتا بەکاردەهێنرێت. ئەمە چۆن؟ واتە ئەم تێبڵە چەند بۆ نمونە چەند فیلدێکی چەند ڕیکۆردێکی تێدایە، و دەمانەوێت تێبڵێکی تری یەدەکمان هەبێت هەموو ئەو داتایە کە لەم تێبڵە تۆمارەکرێت ڕاستەخۆ لە ڕێگەی کیۆریەکەوە بچێتە ئەوێش. ئەمەش پێویستە کات تێبڵێکی هاوشێوەت هەبێت لە سترەکچەرە، واتە هەمان فیلد و هەمان شێوەت هەبن، هەروەک ئەوە کۆپی دەکەین پێستی دەکەین بۆ نمونە ناوێکی لێ دەنێین ئەرشیف. تێبڵی ئەرشیفمان هەیە لێرە، دەڵێت بە شێوازی دەوێت تەنها سترەکچەرەکەمان دەوێت، واتە تەنها فیلدەکانمان دەوێت داتاکەمان ناوێت. ئۆکەی دەکەین. گەر تێبینی کەین فیلد تێبڵێکمان بۆ دروست بووە بە ئەرشیف، هەمان فیلدەکانی ئەو تێبڵەی پێشووە کە تێبڵی دۆکتەرس. لێرە ئێستا تێبڵەکەمان هەیە، ئەمە دادەخەینەوە. دواتر کیۆریەک لەسەر ئەم تێبڵە دروست دەکەین، و هەموو لە ڕێگەیەوە داتایەکە دەنێرینە ئەوێ. و لێرە تێبڵەکە هەڵدەبژێرین، دواتر داتایەکە هەموو فیلدەکان دەکەین، و بەشی کیۆری تایپەکە لێرە کیۆری ئەپێندمان هەیە. کیۆری ئەپێند کلیک دەکەین، لێرە ئەپێندی دەکەی بۆ تێبڵێک دەڵێ کیورین داتابەیس، واتە لە ناو هەمان داتابەیسە لێرە تێبڵێکی فشانەدەی، یاخود بۆ ئەنەزار داتابەیس. ئەگەر بۆ داتابەیس یەکی تر ئاراستەی بکەین، ئێمە هەمان تێبڵەکەمان لە ناو هەمان داتابەیسی خۆماندایە، تێبڵی ئەرشیف، واتە داتایەکە ئەنێرین بوو لێرە ئەپێند بووە، ئەوە تا هەمان فیلدەکان دۆزراوەتەوە. کاتێک ڕەنی کەین پێش ئەوە بکەین تێبینی دەکەین تێبڵی ئەرشیف بەتاڵە و تێبڵی دۆکتەرس پێنج ڕیکۆردی تێدایە. کاتێک کە کیۆریەکە ڕەنەکەین، ڕاستخۆ دەڵێ پێنج ڕیکۆرد ئەپێند دەبێت کە ئێس بکەین بچینە ناو تێبڵی ئەرشیفەوە، تێبینی دەکەین هەموو داتایەکە کۆپی بووە لە تێبڵی دۆکتەوە بۆ تێبڵی ئەرشیف. و کاتێک ڕیکۆردێکی ترگیریمان زیاد کەین، ژمارەی شەش بۆ نمونە دکتۆر دیارمان هەیە لە ئەدرەسی قەڵاتزێ بێ، هەر ژمارەی مۆبایلێک مشکیدە نیە پسپۆڕی هەناوی. کاتێک ئەم کیۆریە ڕەنکەینەوە تێبینیەکەین ڕیکۆردێک زیاد بووە، و دەبێت ئەمەیان ببێتە شەش ڕیکۆرد، وەک ئەمە دیارە هەموو داتایەکە لە تێبڵی دۆکتەوە کۆپی دەبێت بۆ تێبڵی ئەرشیف. و دواتر دەتوانین ئەم کیۆریە خزم بکەین بە
کیوەری ئەپێنت یا ئەرشیڤکردن بە هەر تۆرێکی خۆت مەبەستە ئەرشیڤکردن کە ڕاستەوخۆ بە ئامادەکراوی دەمانبێت و لە هەر کاتێک بەمەستت بێت دەکرێت ڕاستەوخۆ لێرەوە بەکاری بێنن دوای ڕیکۆردەکەت لێرە پڕکردەوە.